بەڵێ سڵاوی خوای گەورە لە ئێوە و لە بینەر و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت. قەزای سەیسادق یەکێکە لەو قەزایانەی کە زۆرترین تووشبوو بە ڤایرۆسی کۆرۆنای تێدایە کە هەر ئەمڕۆ هاوڵاتیەک کە دانیشتووی قەزای سەیسادقە بە ڤایرۆسی کۆرۆنا گیانی لەدەستدا واتە هەتاکو ئێستا نۆک نۆ حاڵەتی مردن بە ڤایرۆسی کۆرۆنا لە قەزای سەیسادقا هەیە کە ئەمەش هاوڵاتیان ئەگەرچی لە سەرەتا ڤایرۆسەکەدا کەمتر متمانەیان بەم ڤایرۆسە هەبوو، بەڵام لە ئێستادا ئەگەر سەردانی بازاری قەزای سەیسادق بکەی دەیبینی یانی هاوڵاتیان تا ڕادەیەکی باش پابەندی ڕێنمایە تەندروستیەکانە، بەڵام هەندێک هاوڵاتیش هەیە تاکو ئێستا بڕوای بە ڤایرۆسەکە نییە، نە دەستکێش دەکات نە دەمامک دەکات و سەردانی هاوڵاتیان دەکا و بە ئاسایی وەری دەگرێت، بەڵام لە ئێستادا بەهۆی ئەو ڕێژە زۆرەی کە من سەرچاوەیەکی تایبەت پێی ڕاگەیاند کە نەیویست ناوی ئاشکرا بکەم وتی زۆرترین توشبوو لە قەزای سەیسادقا هەیە کە هەزارەها کەس لە قەزای بە هەزار کەس زیاتر لە قەزای سەیسادقا توش بووە و تەنانەت گوندەکانی قەزای سەیسادق لە ئێستادا توشبوویەکی زۆری تێدایە هەندێک هاوڵاتی سەردانی نەخۆشخانەکان دەکەن و بەشێکی زۆر زۆرینەشیان هەتاکو ئێستا لە ماڵەکانیان دەمێنەوە و ناچن بۆ نەخۆشخانەکان لە ماڵەکانی خۆیانە خۆیان کەرەنتین دەکەن و هەروە ئەمڕۆژ لە دوای ئەوەی ماوەیەک هێڵی پاسەکانی ناو شاری قەزای سەیسادق بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە لە کارکردن وەستێنران و بە بڕیاری قایمقامی قەزای سەیسادق بەڵام هەر ئەمڕۆکە هێڵی پاسەکانی ناو شاری قەزای سەیسادق لە ئێستادا کار دەکەن و ڕەوشی ژیان لە قەزای سەیسادق بەهۆی ئەو حاڵەتە زۆرانەی کە ڕادەگەیەنرێت جێگەی نیگەرانی و هەروە جێگەی مەترسیە بەڵام هاوڵاتیان لە ئێستادا باشتر خۆیان دەپارێزن لە ئەگەر بەراوردێکی بکەی لە ڕۆژەکانی پێشووتری کە ڤایرۆسەکە تازە بوو. یانی بۆچی قەزای سەیسادق یانی ئەم ڕێژە زۆرەی تێدا تۆمار کرا وەک ئەبینین قەزای سەیسادق بەداخەوە لە کۆمەڵێک بابەت بێناز کراوە کۆمەڵێک خزمەتگوزاری با بڵێن پێشکەش ناکرێ بەڵام دەبینین ڕۆژانە کۆمەڵێک بارهەڵگری لە ڕۆژهەڵاتی کوردستان لە ئێرانەوە بە ناو سەیسادق تێپەڕ دەبن و دەچن بۆ شارەکانی تر یانی ئەمە وەک دەزانین لەوێش هێشتا کۆرۆنا بەردەوامە و لە قۆناغی گەشەسەندنایە ئەمە وای نەکردووە یانی هۆکارەکان چین کەس بیری لەوە کردوێتەوە یاخود لایەنە پەیوەندیدارەکان ڕێگریان لەوە کردووە کە بەم شێوە فراوانە ڕۆژانە ئەم سیارانە دێن ئەگەری ئەوەی هەیە شۆفێرەکانیان یاخود خودی ئەو کەرەستانەی کە دەیانهێن و بە ناو سەیسادق تێپەڕ دەبن کۆرۆنا ڤایرۆسیان پێوە نەبێت؟ بەڵێ من دەمەوێت ئاماژە بە شتێک بدەم جاران ئەگەر بوتایە لە ئێرانەوە گەڕاومەتەوە هاوڵاتی خۆی لە دوور دەگرت بەڵام ئەگەر بێت و ئێستا بڵێ دانیشتوی قەزای سەیسادقم و ترسێک دەیگرێت دەڵێت سەیسادق توشبێکی زۆری تێدایە بەڵێ سەیسادق بە هۆکاری ئەوەی کە زۆرترین توش بووی تێدایە هەم بە حکمی ئەوەی شارێکی کۆمەڵایەتیە و شارێکە کە زۆربەی یعنی خەڵکی قەزای هەڵەبجەی تێدایە خەڵکی کەلاری تێدایە خەڵکی پێنجوێنی تێدایە واتە سەی سادق ئەو شارێک کە خەڵکانێکی زۆر لێرەدا کۆبوونەتەوە و واروە نزیکیشە بە حکمەوەی نزیکە لە قەزای پێنجوێنەوە پێنجوێن هاوسنوورە لەگەڵ وڵاتی ئێرانە ئەوەش هۆکارە بەوەی کە قەزای سەیسادق و تەنانەت قەزای پێنجوێنیش توشبوویەکی زۆری تێدایە ئەوەش هۆکارە بۆ ئەوەی قەزای سەیساد و توشبوویەکی ئێجگار زۆری تێدابێ. زۆر باشە سوێب ئەوانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون لە کوێ چارەسەر وەردەگرن لە نەخۆشخانەکان یاخود لە ماڵە خۆیان کەرەنتینە دەکەن؟ بەڵێ لە ئێستادا نەخۆشخانەی شەهید شەوکەت بەشێکی تایبەت کراوەتەوە بە ڤایرۆسی کۆرۆنا بەڵام هاوڵاتێکی ئێجگار زۆر ینی لە ماڵەکانی خۆیان دەمێننەوە خۆیان کەرەنتین دەکەن و پزیشکێکی تەندروستی کە بە خۆبەخشانە دەڕوات بۆ لایەن و چارەسەریان دەکات بەڵام ئەوەی کە هەیە هاوڵاتیان لە ئێستادا لە ڕاستیدا بەشێکی زۆرینەیان لە ماڵەکانی خۆیان دەمێنەوە و بە حکمی ئەوەی ئەڵێن ئەگەر ئێمە نەخۆشخانەکان و خەڵکێکی ئێجگار زۆر بە ڤایرۆسی کۆرۆنای تێدایە ئەڵێ ئەگەر بێت و من لە ماڵەوە حاڵم باش بێت لەوێ خراپتر دەبێت و لە ماڵەکانی خۆیان لە ئێستادا خۆیان کەرەنتین کردووە لە ئێستادا ڕۆژی ژیان ئەگەرچی زۆرترین توشبووی تێدایە تا ڕادەیەک ئاساییشە یانی بەڵام هاوڵاتیان لە ئێستادا پابەندن بە ڕێنمایە تەندروستیەکان بەشی زۆرینەیان.